الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك اللهم فصل وسلم وزد وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وأتباعه وأولياء أمتي أجمعين إلى يوم الدين خوشک و برای ئیماندارم السلام علیکم و رحمة اللە و بەرەکاته لەو زنجیرە وتارەی لە باسی ئەرکانی نوێژدا کە جمعەی ڕابردوو ئاماژەمان پێکرد وتمان ڕوکنی نوێژ یعنی فەرزەکانی نوێژ سیانزە ڕوکنە یەکەمیان نێت بوو ئاماژەمان پێکرد کەوا واجبە لە هەموو عیبادەت و پەرشێکا بە دڵ بە دەم وتنی نێت ئەوە عولەما فەرموون موستەحەبە بۆ ئەوەی هاوکاری و یارمەتی دڵ بدا تۆ نوێژەکە دروست بێ و عیبادەتەکە دروست بێ دووەمیان وتمان تەکبیرە ئیحرام کاتێک کە ڕوو ئەکەیتە قیبلە و خۆت ئامادە کردووە بۆ نوێژ اللە ئەکبەری یەکەم لەگەڵ دەستپێچکردنەوە دەستبەرکردنەوە سوننەتە اللە اکبرەکە واجبە ئا لەو کاتەی کە ئەڵێی اللە اکبر تۆ بە دڵتا دێ کە نێتی فەرزی چوار کات نیمەڕۆ یا عەسر یا مەغریب یا جومعە یان مەسەلەی بەیانی یان عەسر دێنیت ئەوسا مەسەلەی دەست ئەگری و ڕائەوەستیت ڕوکنی سێیەمی نوێژ قیام و ڕاوەستانە بۆ نوێژ تەبعەن ئەمە خوای تبارک و تعالی خۆی ئەفەرمێت وقوموا لله قانتین و پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ لە باسی فێرکردنی نوێژ بۆ ئومەتەکەی و لەو کات و ساتەی کە نوێژی لەسەر فەرز کرا حەزرەتی جوبرەئیل هات باسی نوێژ و ئەرکانی نوێژی بۆ کرد و فێری نوێژی کرد بە پێغەمبەری فەرموو ڕاوەستە ڕوو بە قیبلە ڕاوەستە ڕوو بە قیبلە، بۆیە پێغەمبەری خوا فەرمووی، صل قائمە فإن لم تستطع فقاعدە فإن لم تستطع فعلى جنب أو كما قال پێغەمبەری نازداری فەرمووی فەرمی بە پێوە ڕاوەستە و نوێژ بکە قنج و قیت ڕاوەستە لار مەوەستە سنگ با لە قیبلە لا نەدا، ئەم لاو لا مەکە، لەسەر هەردوو قاچ و ڕاوەستە، بەینی قاچەکانت با بستێک بێ، سنگ لە قیبلە بێ. ئەمە پێغەمبەری خوا ئاوا ئەفەرموێت، ئەگەر توانیت نەتوانی دانیشە بە دانیشتان و نوێژکە، ئەگەر نەتوانی بە دانیشتان و نوێژکەی ئەوا ڕاکشێ لەسەر شان یا بە پشتا بکەوە و قاچەکان و ڕووی لە قیبلە بێ، ئەمە بۆ نەخۆشە بەو شێوازە نوێژ بکە یعنی نوێژ نەکردنی نییە ئازیزان و خۆشەویستان ئەم ڕوکنەی نوێژ کە وەستانە بە پێوە زۆرێک لە مسلمانان بەڕاستی ئیهانەی پێکەن وەک خۆی ناوەستن ڕێک و پێک ڕا ناوەستن هەیە ئەڵێ بێگاری پێەکەن واست وەستاوە لە حزوری پەروەردگارە زۆر ناشرین وەستاوە لار وێر و خواست خوار و خێچ وەستاوە ئەبێ ڕێک ڕاوەستی تەشبیه نەبێت چۆن نیزامی ئەسکەری قنج و قیت کابرای ئەسکەر ڕائەوەستێ بۆ تەدریبات ئەبێ کە ئینسان ڕاوەستا بۆ نوێژ ئاوا ڕێک و پێک جوان ڕاوەستێت خوار و خێچی تیا نەبێت ئینجا ئەمە بۆ ئەوانەی کە توانایان هەیە یعنی هەر کەسێک توانای هەبێ بە پێوە بۆستێ ئەگەر دانیشێ نوێژکە نوێژی فەرز بەتاڵە نوێژەکەی دروست نابێ و گوناهباریشە بێ بۆیە ئەو کەسانەی ساغ و سەلیمن سیحەت و عافیەتیان هەیە ئەتوانن ڕاوەستن ئەبێ ڕاوەستن ئەگەر نەیتوانی ڕاوەستێ ئەو کاتە پەنا بۆ دانیشتن بەرێ ئازیزان و خۆشەویستان ئێمە زۆر کەسمان هەیە بەسەر کورسیەوە نوێژەکە یا لە دانیشتانە بە دانیشتان و نوێژەکات بەڵام لەگەڵ ئەوەیشا ئەتوانێت چەند کیلۆمەتری ڕێ بکە لە دوکانایە تا ئێوارە خەریکی بەقاڵیە یا خەریکی دارتاشیە یا خەریکی فیتەریە کە یەتە سەر نوێژ یەتە سەر کورسەکە بۆ خۆی دانیشە نوێژەکات ئەمە هەڵەیەکی زۆر گەورەیە بەڕاستی مەمادەم توانای ڕێکردنی هەیە توانای هەیە بە پێوە بۆستێ ئەبێ نوێژەکەی بە پێوە بکا ئەینا نوێژەکەی بەتاڵە و دروست نییە لە نوێژی فەرزا ئەینا نوێژی سوننەت ئەگەر ئینسان ساغ و سەلیمیش بێت بە دانیشتانەوە بیکات دروستە بەڵام 50% خێرەکەی ئەگات ئێستا جەنابت ساغ و سەلیمی ئەتوانی سوننەتی پێش نوێژ دوای نوێژ سوننەتی شەو نوێژ سوننەتی چێشتەنگا سوننەتی تەراویح بە دانیشتانەوە بکەی نوێژەکەش دروستە بەڵام 50% خێری. ئەو کەسەت بۆ کە بە پێوە نوێژەکات سوننەت بە دانیشتان و بۆ کەسی ساغ و سەلیم نەک بۆ نەخۆش بۆ کەسی ساغ و سەلیم لە سا پەنجای خێرەکەیەکە ئەو کەسەی کەوا نەخۆشە و توانای و ڕاوەستانی نییە ئازیزان و خۆشەویستان ئەبێ ئینسان شەر حەواڵەی دینی خۆت تەکا تەدین تەکا ئەبێ تۆ لەگەڵ خۆت و خوای خۆتا ڕاستکەی ناتوانی نوێژکەی ناتوانی ڕاوەستی بە پێوە ئەو کاتە دانیشە چونکە خوا محاسبەتەکە یەکەم شتێک لە قیامەتا لە عیبادەتا محاسبەی لەسەرە نوێژە بۆیە زۆر ئاگادار بین قیام ڕاوەستان ڕوکنی عەزیمی نوێژە ئەو کەسانەی کە بەسەر کورسیوە نوێژەکەن ئەبێ چەندێک لە ڕوکنی فەرزەکانی توانی و خۆی جێبەجێ جێبەجێ ئەوسا نەیتوانی دانیشێت مەسەلە قیام وەستانە بە پێوە لە نوێژە واجبە تۆ نەخۆشی ناتوانی لەسەر کورسی مەسەلە نوێژەکەی ئەبێ چەندێک توانی و چەند ڕکات توانی و بە پێوە نوێژ بکەی ئەبێ واجبە بە پێوە ئەوەندە ڕاوەستی نەتوانی ئینجا بۆی دانیشە باقی واجباتی نوێژ و ڕوکنی نوێژ و سوننەتی نوێژ بە دانیشتانەوە تەواو بکە بەڵام یەک شتی تریش هەیە لە نوێژی سەر کورسیە زۆر کەسێک بەڕاستی کۆمەڵە بیدعاتی دامەزاندووە لەسەر نوێژە لە لە قوتوی هیچ عەتارەکانەوە کۆڵن لە هیچ شەریعەتەکان نییە ئەبێ پرسیار بکەین نوێژی سەر کورسی چۆنە پێغەمبەری ئازیزمان سەلات و سەلامی لەسەر بێ کە نەخۆش کەو کورسی هەبوو بەڵام لەسەر کورسیەکە نوێژی نەکرد کە بە دانیشتانەوە نوێژێ کرد پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم کورسیەکەی بەکار نەیەنا پێغەمبەر صلی اللە علیه وسلم لەسەر ئەرزا دانیش ڕووی بە قیبلە کرد و نوێژی کرد چونکە نەخۆش بوو نەیەتوانی ئەچوونە بنباڵیان هێنا بۆ مزگەوت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یعنی ئەوەندە نەخۆشەکەی ناڕەحەت بوو بۆیە بە پێوە نەیەتوانی نوێژکا یعنی کەسێکیش کە ئاوای لێ نەیەت بەڕاستی گوناهە بە دانیشتان نوێژکات یا مەسەلە ئەگەر ئەیتوانی بە پێوە ڕادە بە پێوە ڕاوەستێ ئەینا نوێژەکەی دروست نابێ ئەگەر بە دانیشتان جوان نەیتوانی لەسەر کورسەکە ئەیتوانی نوێژکە با لەسەر کورسەکە بیکا بەڵام چەندێک توانی بە پێوە وەسێ با بە پێوە ڕاستێ بۆ ئەوەی کەوا گوناهبار نەبێ کاتێک کە لەسەر کورسیەکە نوێژ ئەکا ئاگای لە ڕکوع و سوجدەکەی بێ کە چۆن سوجدە بە چۆن ڕکوع پرسیار بکە فاسألوا أهل الذکر إن كنتم لا تعلمون وەڵاهی لەوەچە جەنابتان چەند جار ئەمەتان ڕچاو کردبێ خەڵکێکەیە بەسەر کورسیەوە نوێژەکە گەنجە یعنی هیچ عەیبێکی نییە سەیرەکەی بۆ حەفلە خۆی ڕازاندەتەوە بۆ شەکراو خواردنەوە بۆ حەفلە بۆ ئەملا بۆ ئەولا جل و بەرگی جوانی لەبەرایە ئەیبینم یەتە سەر ناو مزگەوت ئەم کوڕە گەنجە جوانە ئەم کوڕە قۆزە یەکسەر بەسەر کورسەکەەوە دانیشە نوێژەکە دەی باوانەکە من نوێژە بەتاڵە دروست نییە ئەمە لە کوێ هێناو ئەمە بیدعەیەکی سەیئەیە بۆیە وەستان بە پێوە فەرزی عەینە ڕوکنە هەر کەسێک توانی بە پێوە بوەستێ و نەوەستێ نوێژەکەی بەتاڵە ئەوانەی لەسەر کورسی نوێژەکەن چەندێک ئەتوانێ بە پێوە ئەبێ ئەوەندە ڕاوەستێ بە پێوە ئەینا نوێژەکەی بەتاڵە و دروست نییە و ئیهانەیە بە نوێژەکە نەیتوانی دانیشێ ئەگەر توانی لەسەر ئەرز بیکا لەسەر کورسەکە باشترە ئەگەر نەی ئەتوانی لە ئەرزشا دانیشێ بەسەر کورسەکە ڕەحەتتر بوو ئەیتوانی بکا با لەسەر کورسەکە بیکا ئەگەر بەوەش نەتوانی با ڕاکشێ یعنی نوێژ نەکردنی نییە هەر ئەبێ بیکا چۆن بۆی کرا حتا ئەگەر نەخۆش بێ لە ناو جێگا بێ لەسەر خەوتنیش نەیەتوانی نەیەتوانی گیان بەسەر ئەبێ بیکا بە چاو ئەبێ بیکا چونکە گەورەترین کۆڵەکەی دین و ئیمان و ئیسلام عەمودی فەقەری ئیسلام نوێژە بۆیە هەر چۆنت کردبێ ئەرکان واجبەکانی جێبەجێ بکە بیکە لە کاتی خۆیا با گونابار نەبی یەکێتر لە ڕوکنەکانی نوێژ ئازان و خۆشەویستان کە چوارەم ڕوکنەکە ئەویش قراءەتی فاتیحایە خوێندنی سوڕەتی فاتیحە لە ناو نوێژە واجبە چ فەرز بێ نوێژەکە یان سوننەت بێ چونکە پێغەمبەر ئەفەرموێ سەلات و سەلامی لەسەر بێ عوبادەی کوڕی سامت ئەفەرموێت رضی الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال لا صلاة لمن لم يقرأ بأم القرآن أو بفاتحة الكتاب أو كما قال ئەفەرموێ پێغەمبەری خوا فەرمی نوێژی هیچ کەسێک دروست نابێ ئەگەر لە ناو نوێژەکەیا فاتیحا نەخوێنێت سوڕەتی فاتیحا أم الكتاب شافی کافی زۆر ناوی هەیە فەرمووی واجبە علەما فەرموون بەم حەدیسە کە ئێمە ئیستنباتمان کردووە حکومەکەی ئەوەیە واجبە لەسەر ئیمام لەسەر مەئموم لەسەر ئەو کەسەی بە تەنها نوێژەکە لە ماڵایە لە دەشتایە لە دەرایە نوێژی فەرزە سوننەتە. واجبە سورەتی فاتیحای تیا بخوێنێ. سورەتی فاتیحە لە یەک کاتا واجب نییە لەسەر لەسەر ئینسان بیخوێنێ ئەویش کاتێک کە یەتە ناو مزگەوتەوە ئیمام خەریکە ئەڕواتە ڕکوعەوە ئەمیش تەبعەن نێتی ئیقتیدای پێوە کا و نێتی جەماعەت هێنێ نوێی جەماعەتەکە کە ئەم نێتی هێنا ئیمام چووە ڕکوع تەبعەن متابعە ئیمام واجبە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم انما جعل الامام ليتم به ئیمام بۆیە دانە تۆ متابعە بکەی تۆ واجبە یەکسەر کە ئیمام وتی اللە اکبر تۆش بڵێ اللە اکبر بڕۆی بەدوایە بڕۆیتە ڕکوع ئیتر ئەو کاتە ئیمام ئەو فاتیحای تۆ کەت نەو خوێندوە لەو ڕکاتە بۆت هەڵەگرێ و فاتیحای ئیمامت قیراعەتی ئیمام بۆ حسێبە لەو کاتا نەبێ لە هیچ کاتێکی ترا ئەگەر ئیمام یا مەئموم یا ئەوەی بە تەنها نوێژەکە فاتیحا نەخوێنێ نوێژەکەی بەتاڵە و دروست نییە ئازیزان و خۆشەویستان وە بۆ مەعلوماتتان زۆر کەسێک لە سوڕەتی فاتیحا غەڵەت ئەکا هەر کەسێک فاتیحاکەی ڕەوان نەبێ نوێژەکەی بەتاڵە بە شەدەکانیەوە بە حەرفەکانی و حەقی خۆی پێ نەدا عەیب نییە چەند جاریش باسم کردووە ئەم سوڕەتی فاتیحا تەحیاتەکە بۆ کەسێکی شارەزا ئیمامێک مەلایەک قاریئێک بخوێنە بزان ئەم فاتیحای منە ڕەوانە یان ڕەوان نییە بۆی کە نوێژەکەم دروست بێ چونکە وەک مامۆستا مەلا کەریم دەرەجاتی عالی بێ ئەو زانا گەورە عالمە تەبعەن بە شیعر هەموو ئیسلامی کردەوە بە شیعر بە کوردی ئەفەرموێت ضاد حەرفی ساغە قەت نەیکەی بەضێ نوێژ بەتاڵە کە ئاگا لە خۆ بێ بۆ نمونە ئەفەرموێت کەلیمەی وشەی حەرفی ضاد ئەم حەرفە ضادە نەیکەی بەضێ نەیکەی بەڵێ نەیکەی بەض نوێژەکە بەتاڵە کە ئاگا لە خۆ بێ پرسیاری بۆ بکە یەعنی ئەگەر تۆ ساد بکەی بە سین سین بکەی بە ساد ذال بکەی بە ز ز بکەی بە ذال نوێژەکە بەتاڵە بێ بۆیە ئازیزان و خۆشەویستان شەدەیەک الحمد لله رب العالمین الرحمن الرحیم ئەمانە هەمووی شەدەیە ڕاکە ڕای الرحمن مثلا الحمد لله ربی ئەمانە شەدانە وەک خۆی نەیگری نوێژەکە بەتاڵە بێتەوە مەسەلە وەقف و حەرەکات و سەکەناتەکان، وەستانەکان، بۆیە پێویستە فاتیحەکە ڕەوان بێ، ئەی نا فاتیحات ڕەوان نەبێ نوێژەکە بەتاڵە، ئەگەر کەسێک هەر نەیزانی فێری فاتیحا بێ ئەوە عولەما و زانایانی ئێمە ئەفەرموون با چەند ئایەتی لەبەرە مەسەلە حەوت ئایەت بخوێنێ ئەندازەی حەرفەکانی ئەندازەی حەرفەکانی سوڕەی فاتیحا بێ، ئەگەر هەر قورئانی نەزانی مەسەلە پانزە جار 20 جار بڵێ لا اله الا اللە یان زکری باقیات الصالحات سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر ولا حول ولا قوة الا بالله العلی العظیم چەندێک ئەم زکرانە حرفەکانی چەندێکە حرفی فاتحەی چەندێکە ئەوەندە زکر بکە ئەندازەی حرفەکانی سورەتی فاتحە بێ بۆ کەسێک کە ئومیە هەر مێشکی وەری ناگرێ و فێر نابێ و زبانی نایە بەڵام بە زکرەکان ئەتوانێ ئەندە ئەندە ئەوەندە زکر بخوێنێ لەبری فاتحە بێ عولەما و زانایان فەرموویانە یەعنی نەخوێندنی فاتیحا نییە ئیلا بێ یا فاتیحا یا زکرێک بەدیلی فاتیحا یا قورئانێک بەدیلی فاتیحا ئەویش بۆ ئەوانەی کە ناتوانن فێر بن ئازیزان و خۆشەویستان ئەمەش ڕوکنی سێیەم و چوارەم لە ئەرکانەکانی نوێژ بوو باقی ئەرکانەکانی تر هەڵگرین بۆ جومعەکانی تر گەورە لە هەموو لایەکمان ڕازی بێ خوا لە هەموو لایەکمان خۆش بێ خوا عاقیبەتمان بەخێر بگێڕی خوا لە گوناه و تاوانمان خۆش بە خوا گیان بە ئیمان و بمانژێنە بە ئیمان ومان برێنە بە ئیمان و زیندوومان کەرەوە.